ئەمریکا و رووسیا بە دوو بەهێزترین وڵاتی جیهان دادەنرێن لە ڕووی توانای سەربازی لە مەیدانی جەنگ. لەگەڵەوەشدا هەردوو وڵات لە ڕووی قەبارەی هێزی سەربازی ئاسمانی، زەمینی و دەریایی جیاوازیان هەیە. ئەمریکا توانا سەربازیەکانی هێزی ئاسمانی لە ڕووی ژمارەی فڕۆکەی جەنگی بەرگری و هێرشبەر و کەشتی فڕۆکە هەڵگرەوە زۆر لە پێش رووسیاوەیە. بەڵام رووسیا لە هێزی زەمینی و ژمارەی تانک و سیستمی بەرگری و موشکی لە پێش ئەمریکاوەیە. جیاوازی نێوان هێزی سەربازی ئەمریکا و رووسیا. هێزی مرۆیی کارە. ئەمریکا لە سەر هێڵی پێشەوە خاوەنی 1,400,000 سەربازە، بەڵام رووسیا لەسەر هێڵی پێشەوە خاوەنی 765,000 سەربازە. ئەمریکا 1,100,000 سەربازی یەدەگی هەیە. رووسیا 2,485,000 سەربازی یەدەگی هەیە. هێزی زەمینی. ئەمریکا 8,484 تانکی هەیە. رووسیا 15,398 تانکی هەیە. ئەمریکا 41,062 ئۆتۆمبیلی شەڕکەری درعی هەیە. رووسیا 31,298 ئۆتۆمبیلی شەڕکەری درعی هەیە. ئەمریکا 1,934 تۆپهاوێژی خودکاری هەیە. رووسیا 5,972 تۆپهاوێژی خودکاری هەیە. ئەمریکا 1,299 تۆپهاوێژی جێگیری هەیە. بەڵام رووسیا 4,625 تۆپهاوێژی جێگیری هەیە. ئەمریکا 1,331 سیستمی موشکی جۆراوجۆری هەیە. رووسیا 3,793 سیستمی موشکی جۆراوجۆری هەیە. هێزی ئاسمانی. ئەمریکا 2,207 فڕۆکەی جەنگی بەرگری هەیە، بەڵام رووسیا 769 فڕۆکەی جەنگی بەرگری هەیە. ئەمریکا 2,797 فڕۆکەی جەنگی هێرشبەری هەیە. رووسیا 1,305 فڕۆکەی جەنگی هێرشبەری هەیە. ئەمریکا 5,366 فڕۆکەی گواستنەوەی هەیە. رووسیا 1,083 فڕۆکەی گواستنەوەی هەیە. ئەمریکا 2,809 فڕۆکەی مەشقکردنی هەیە. رووسیا 346 فڕۆکەی مەشقکردنی هەیە. ئەمریکا 6,196 هەلیکۆپتەری هەیە. رووسیا 1,120 هەلیکۆپتەری هەیە. ئەمریکا 920 هەلیکۆپتەری هێرشبەری هەیە، بەڵام رووسیا 462 هەلیکۆپتەری هێرشبەری هەیە. هێزی دەریایی. کۆی گشتی هێزی دەریایی ئەمریکا 473ە. کۆی گشتی هێزی دەریایی رووسیا 352. ئەمریکا 20 کەشتی فڕۆکە هەڵگر و 10 کەشتی گەورەی جەنگی و 62 کەشتی تێکشکێنەر و 72 ژێردەریایی و 13 کەشتی بەرگری کەناراوەکان و 11 کەشتی شکێنەری مینی هەیە و هیچ بەلەمەکی هێرشبەری نییە. رووسیا 1 کەشتی فڕۆکە هەڵگر و 4 کەشتی گەورەی جەنگی و 12 کەشتی تێکشکێنەر و 55 ژێردەریایی و 65 کەشتی بەرگری کەناراوەکان و 34 شکێنەری مین و 74 بەلەمی هێرشبەری هەیە.